دەستخۆشی لێوە دەکەم زۆر پاڵپشتی یاریزانەکان دەکەن هەموو فیاتەکان وڵی ئەمڕۆژ یاریمە بەرامبەر زاخۆ بەوانش فەریقێکی زۆر باش بوون ئێمەش پتابری زۆر باش بوون کۆترۆلی سەعاشمان کرد بوو بەڵام ئەوش خوای گەورە نەیکردە قسمەت گۆڵمان پێ نەکردو تعادل بیشار لە گەمەکانی داهاتوو قەرەبووی دەکەینەوە خدا الحمد لله 0-0 تعادل شو لعب ام بو سه نقطه زاخو در كاتبين ام هات بين فيري نقطه باشه الحمد لله خودت توفيق دا نقطه ام بوش رازين الحمد لله